ئازادییەکان لە هەرێمی کوردستان بە تایبەتی لە کابینەی نوەم بە تەسەوری ئێمە بەرەو پێشچوونێکی یەکجار باشی بە خۆیە دیتووە. ئەمەش بە داتایە، بە ئامارە، بە بەراوردکردنە، بە پرنسیبی دەولییە، بە هەڵسوکەوتە لەگەل مەعایری نێودەوڵەتی. جەنابی سەرۆک وەزیران لەم کابینەیە ی نوەمدا پلانێکی ڕاگەیاند کە ئەمە یەکەم جارە لە مێژووی ئەزموونی حوکمڕانی لە هەرێمی کوردستان پلانێکی وا گشتگیر ڕابگەینرێت و حکوومەت پێی ئیلزام بێت، حکوومەتی هەرێم پێی ئیلزام بێت بە ئەوەی ئەو مەعایرانە جێبەجێ بکرێت. لە زۆربەی وڵاتان دەیبینی مەعایری نێودەوڵەتی ئیلزامی نییە، تەوعییە، بەڵام ئێمە لە هەرێمی کوردستان هاتووین هەرچی تێبینی رێکخراوی نێودەوڵەتی هەن، UN ە، وڵاتانن، بۆ ئەوەی ئێمە مەبەستمانە کە ئەم خۆگونجاندنە لەگەل پێوەری نێودەوڵەتی، ستاندارتی نێودەوڵەتی، تەسەورەکەم نەک عەتفی دەولی بۆ هەرێم، بەڵکو ژیانی هاوڵاتیانی کوردستان بەرەو پێش دەبات و حوکمڕانی باش لە گەیاندنی پەیام و شەفافیەتی پەیامە لە خۆشگوزەرانی تا ئازادییەکان بۆ هاوڵاتیانی خۆی. بۆیە پلانی هەرێمیمان ڕاگەیاندووە. ئێستا ئێمە لە ڕووی یاساییەوە لە هەرێم لە خلالی ئەم کابینە ژمارەیەکی باش لە یاسامان دەرکردوونە هەموو بە پێی پێوەری نێودەوڵەتی و دەستخۆشییەکی باشی نێوخۆی نێودەوڵەتیشمان هەیە. یاسای کار، یاسای پەروەردە و فێرکردن، هەموارکردنەوەی یاسای دەستپاکییە و هەموارکردەوەکەی یاساکانی ترمان لە پێشە وەکو توندوتیژی خێزانی بۆ نموونە، ئەمانە هەموو پرۆسەیەکی یەکجار زۆرە. یاسای ڕۆژنامەگەری بۆ نموونە یەکەم یاسایە کە هەرێم هەیتی تا ئێستا عێراق وەکو وڵات نیتی. بەڵام بۆ ئەم یاسایەش هەوڵەکان هەن بۆ ئەوەی کە بۆ رێکخستنی میدیای ئەلکترۆنی ئەم یاسایە فراوانتر بکرێت. بۆیە لە ڕووی یاسایی پێشکەوتنێکی باشمان بەخوا بینیوە. دێتە بواری جێبەجێ کردن، لە ڕووی جێبەجێ کردنیشەوە ئێمە وەکو هەرێم توانیمانە سەرکەوتوو بین بۆ ئەوەی کە یەک هوشیارکردنەوەی خەڵک و هوشیارکردنەوەی فەرمانبەری حکومی و ئینانی ئەو مەعایرە نێودەوڵەتیانە لە دام و دەزگاکانی ئەمنی، ڕاهینان بە دام و دەزگاکانی ئەمنی و ڕاهینانیش بە دام و دەزگاکانی دادوەریشمان دەست پێکردووە، زیاتر لە دەتوانم بڵێم 120 دادوەر لە ماوەی سێ مانگی ڕابردوو لە کوردستان ڕاهینانیان پێکراوە بە پێی مەعایری نێودەوڵەتی، دادوەرمان هەیە لە نۆرنبێرگ لە ئەڵمانیا ڕاهینانیان دەست پێکردووە لەسەر جەرایمی نێودەوڵەتی، بۆیە ئێمە لە سێ دەسەڵاتەکە کاری جدیمان دەست پێکردووە هەم هەماهەنگی هەمیش ڕاهینان و پێشخستنی تواناکان و ئاشنا بوون بە پێوەرە نێودەوڵەتیەکان ئەمە ئەم کابینەیە کە دەستی پێکردووە. دکتۆر سەنتەری میترۆ لە 2022 ئامارێکی ڕاگەیاندووە کە زۆرترین پێشێلکاری لە 2022 تۆمار کراوە، نزیکەی 400 ڕۆژنامەنووس لە هەرێمی کوردستان پێشێلکاری بەرامبەر کراوە. ستافی دەنگی ئەمریکاش یەکێک بوو لەوانەی کە زیندانی کراوە لە سنووری سلێمانییە. ئەی ئەمە مەسەلەن پێوەرانە، ئەمە بۆ ئەوەی کە کونسوڵخانەکان زۆری بێنە سلێمانی لەگەڵ ڕۆژنامەنووسان کۆ ببنەوە، ئاماریشیان ڕاگەیاند و نەتەوە یەکگرتووەکان و وەزارەتی دەرەوەی ئەمریکاش ڕاپۆرتێکی بڵاو کردەوە کە گوایە ئاستی پێشێلکارییەکان زۆر بەرزە. بەڵێ ئێمە لە بیر نەکەین کە لە ڕووی ژمارە بێت، ئەو ژمارەی ڕۆژنامەنووسە کە لە هەرێم هەیە بە بەراورد لەگەڵ هاوڵاتیان و دانیشتوانی هەرێم ممکنە لە وڵاتانی تر نەبێت. نزیکەی 8000 ڕۆژنامەنووسمان هەیە کە 7000 یان ممکنە لە سەندیکای ڕۆژنامەنووسان تۆمار کرابێت و کێشەی ئێمەی هەرە سەرەکی ئێستا کێ ڕۆژنامەنووسە لە هەرێم؟ یانی کێ ڕۆژنامەنووسە؟ لۆگۆی ڕۆژنامەنووسی هەیە؟ ڕۆماڵکردن ئەو کەسە ناسراوە؟ بۆ حکومەت، بۆ دەسەڵاتی جێبەجێکردن لە کاتی خۆپێشاندانەکان زۆر جار ئەیبینین کێشە کە بۆ ئێمە دروست دەبێت ناسنامەی ڕۆژنامەنووس ناسراو نییە. یانی ڕێکخستنی کاری ڕۆژنامەگەری زیاتر لە بە هۆی دەرکەوتنی ئەو سیستمی دیجیتالی و ئەلکترۆنی و زیاتر کاری دیجیتالی لە میدیا نەبوونی یاسایەک بۆ رێکخستنی کاری دیجیتالی میدیایی، ئەمە کێشەیەکی زۆری دروست کردووە و حکومەت پڕۆژەی هەبووە بە پەڕلەمانی داوە و ئەو پڕۆژە لە پەڕلەمانە. داواش ئەکەین وەکو حکومەت کە ئەم پڕۆژە زووترین کە ڕاسپاردەی دەولیشمان هەیە کە دەبێ رێکخستنی کاری رۆژنامەگەری بە تایبەتی لە رووی ئەلکترۆنی و دیجیتالی ئەمە رێک بخرێتەوە. کێشەی دادوەری مە ئەوەیە چۆن بەداداچوون و چۆن یاساکان جێبەجێ بکات. یاسای خراپ بەکارهێنانی مەوادی ئەلکترۆنیمان هەیە، یاسای ڕۆژنامەگەریمان هەیە، یاسای زمانی فەرمیمان هەیە، یاسای پێکهاتەکانمان هەیە، یاسای خۆپێشاندانمان هەیە، چۆنیەتی تەعاملە. لەمەدا. دادوەری مەعنی لە دادگایەکی تایبەتمەند لەو دادگانەی کە لە هەرێمدایە ئەوان جوری یاساکە دەستنیشان دەکەن و جێبەجێی عەفوەن پێشکێش دەکەن. ئێمە وەکو حکوومەت لەگەیل ئەوەینە کە ڕێکخستنێکی گشتگیری میدیایی لە کوردستان هەبێت. ئەمە ئەمە پرۆسایەکە ئێمە باوەریمان پێ هەیە. دکتۆر دوا پرسیارم ئەوە بێ حکومەتی هەرێمی کوردستان و بە دیاریکراویش سەرۆک وەزیران لەم چەند ڕۆژەی ڕابردوو ڕایگەیاند کە هیچ زیندانییەک لە هەرێمی کوردستانا نییە، بەڵام ئێستا ئێمە زانین زیندانیانی بادینان هێشتە زۆر قسەمان لەسەر کردن بەڵام هێشتە بەشێک لە زیندانیانی بادینان ماون ئەوانە ناچنە چوارچێوەی ڕاگەیاندنکار و ڕۆژنامەنووسەوە کە لە کابینەی نۆیەمدا زیندانی کراون. زیندانی هەیە لە کوردستان، لە هیچ وڵاتێکی دنیا نیە کە زیندان نەبێت و زیندانی نەبێت. ڕۆژنامەنووس هیچ ئەتوانم لێرە من لەم مینبەرەوە بڵێم کە هیچ کەس لە کوردستان لەسەر بیر و باوەری سیاسی دەستگیر نەکرەوە و لە زینداندا نیە. زیندانی نەهینی بۆ مەرەمێکی سیاسیش بە هیچ شێوازێک لە کوردستان نیە و تەحەدای ئەوە دەکەین پێشمان خوشە پێمان بڵێن ئەگەر هەبێت و کەسەکەش دیار کرد ئەمە ئەوی دوو بە نسبەت ڕۆژنامەنووسان کە زیندانی دەکرێن بە یاسای خراپ بەکارهینانی مەوادی ئەلکترۆنی بێت یان بە یاسای سزادانی عێراقی بێت ئەمە دادوەر بریار ئەدات نەک حکوومەت بریارە دەدات لەبەرئەوە سەرۆک وەزیران ئەو لایەنە نییە کە بریار بدات کێ لە زیندان بێت، ئەوە دادوەر و دەسەڵاتی دادوەرییە بریارەدات، هێزی پۆلیس جێبەجێی دەکات. داواکاری گشتی تومەت ئاراستە دەکات، بەڵام داواکاری گشتی بریاری حوکمەکە نادات و کامە یاسا دەبێ بسەپێنرێت. بۆیە ئێستا دەڵێم، لێرە لەو مینبەرەشەوە دەڵێم لە دەنگی ئەمریکا، ئێمە هیچ ڕۆژنامەنووسێک لە هەرێمی کوردستان بەهۆی کاری ڕۆژنامەگەری لە زینداندا نییە. چونکە یاسای خراپ بەکارهینانی مەوادی ئەلکترۆنی کە هەیە بریاری دادوەرە ئەگەر ئەو کەسە لە کاری social media تۆمەتبار بێت و حوکمەکەی چۆن دەبێت ئەکرێت بە حەبس ئەکرێت بە غەڕامە ئەمەش بریاری دادوەرە بۆ ئەو یاسایە بەڵام کاری ڕۆژنامەگەری و چارچێوەی ڕۆژنامەگەری من تەسەور ناکەم لە یاسای ڕۆژنامەگەریدا تا ئێستا بەپێ ئەو یاسایە کەس زیندانی کرابێت.